مرحبا تن لێوێ ئەی دەنگ دەرانی پارێزگای عێراق. من سالە سوعبەتچی کوڕی مینەی کەبابچی کوڕی عەلی تەنەکچی کوڕی ئەلەندی هەڵواچی بەڕێزان من کاندید لەسەر لیستی پارێزگای عێراق ژمارە 610. تکایە متمانەی خۆتانم پێ بدەن و متمانەکەتان هەڵەگرم. من و هەزار دەردەسەری و نەهامەتی مەتکەبم تەواو کردێ و شەهادەی سێی ئیفتیداییم هەیە و هەروەها ئەندامی ڕێکخراوی نوکە لێدەرانی نێودەوڵەتیم. کاکە تەکنەلۆجیا وەڵام تەکنەلۆجیا ئالپاد نایەژی وێستە پێم پێمە نێژن وەڵا کابراشتەکەی پێنیە. ئەمە ئالپاد بۆ ژنی ماڵ بۆ ماڵ و منە وەمە پەیوەندیەکە وەمە چێژ لێنێ وەمە بیپسل دروسەگاه بۆ میوان وەمە شەربەت دروسەگاه وەمە میوە تێری ئەمەس دەوری سینیچا ئەیتر ئەمە هەموو شتەکانە لە ماڵ و برای بەو ئەمە ئیتر چی دانگەرە کە داوای چی لە مناکەن بەس پێم بێژ وەڵاهی وەکو بواری خزمەتگوزاری کارەبا کارەباتان 24 سەعاتەیە وەعدوێ ئەوەتا وەکەو وایە حساب کە لە گرفانتانایە خەمتان نەوێ متمانەم پێ بدەن بۆ تانەگەمە 23 سەعات بە کەلامی کەلامی خوایت با سوێن زۆرتر نەخۆین. ئەمجا خۆشم کاکە ویشم لە بیرچوو من دیزاینەرم لە بواری جلوبەرگە و لە بواری ماکیاژە من ئەم شتانەیشە زانم هەر ئەوە نەوێ ئەوە بڵێ یانی هیچ نازانی. کاک ساڵح لە بواری تەندروستیات چیت پێ بۆ هاوڵاتیان؟ ئەوە قسەی پێ ئەو قسە باوکی باوکم من ئەو بوارانەیش زەختە بێس بێس بەخەکەم زەختە دابەزیە بەرزێکەم ئەمە جیازی ژەخت زەخت باوکم ئەیتر نێژن کابرای هیچ نازانی بەرزەکەینەوە نزمیەکەینەوە بە کەیفی خۆمانە ئەمەش بەرچێتە ئەوێ شەکرێتە شەکرێتە شەکر بخۆ وەکیلۆ بیخۆ وەکەلە بیخۆ ئەمە جیاز براکەم ئەمە جیاز یەکی دن کێکێ دەمێ خۆ تاری تێ ناچێ ئەمەش ئاو بەڕێز کاک ساڵح لە بواری خزمەتگوزاری ئۆتۆمبیلا چیت ئامادەکرێ بۆ هاوڵاتیانی وڵاتەکەت؟ پرۆژەی ئۆتۆمبیل بیس کاکە ئەمە بی ئێمی ئێکس فایفە شەشەکەی لێ شەریکەکە قسەم کردێ حەقتمان هەیە لە بەینە هەموو شتێکم تەواو کردێ ئەجا من خۆم حەزم لەم ڕەنگە سوورەی کردا لە ئاوای دڵم پێیەکریاوە ئیتر ئێوە هەر ڕەنگێکتان گەرەکە ئەوە دوای خۆتان دەستنیشانێکەن و من لە خزمەتتان بۆتانی بسێرم. براکەم چیترتان گەرەکە من لە خزمەتتاناوم و جوابتان دەمەوە. من وەعد دانە دەمێ لە شەش مانگیوە مناڵەکان بنێرمە مەتکەب لە حەومانگیە ئەوێ فێری زوانی ئەمەریقی و عەرەبی و تورکی و فارسی کەم لەبەرەوەی ئەم دەرو دراوسیانەمان ئەو زمانانن و پێویستیان پێ ئەمە ڕۆژە داوای تەنەکە نەوتێکیان کرد داوای سەتڵێ ماستیان کرد تۆ ئەوێ یەکسەر وە زمانی خۆیان جوابێت نەی تۆ حورمەتیان نەبوریت بیاندەیت بۆ مەکتەبی زل ئەم باڵا بەرزەکە زانکۆ مەحەد کاکە گیان بۆوە 4 ساڵ تەواویکە کوڕی فەقیرە نیەتی بۆوە 4 ساڵ تەواویکە کاکە من وەحد دانە دەبێ وە وەحدی پیاو براکەم ساڵێ بخوێنە و 3 ساڵەکەی تری بوڕێ تۆ بیدە دەست خۆ تەواو حەقتان نەوێ ئێوە شەهادەی خۆتانتان هەیە ئەمە پرۆژەکانمە هەمووی خزمەتگوزارییە هەمووی لە خزمەتی ئێوایە هەمووی بۆ شەخسیات و کەراماتی ئێوە جوانە ئیتر ئێوە داوای چی لە منەکەن کاکە کاکە بۆ وەرزە جوان براکەم لێلێکێتی تۆپی پای فیفتا قسەم کردەیە بۆ گۆڵچە بەڕێزەکانمان گۆڵەکەتان مەتر وە مەترە ئیستراحەت شاندادەی قازدادەی چیەکەی ئەمە تۆپی خۆتە گری تۆ و فزە لە دەم تۆ نایە ساحەی تاتانتان لە سەربانیەژی لە گەڕەکایەژی لە بەرماڵایەژی لەناو حەوشایەژی ساحەی تاتانتان بۆ دروسەکەم مەسەلەی جلوبەرە کاکە گیان براکەم قەمسەڵە و پووتتان بۆ تێرمین ڕیازی ئیتر چی دانگەرەکە کاکە ئیتر بۆ دەنگم پێنادن بۆ دەنگم دەرێ تێرن کاکە چۆن ئیسا سەیارەوە شەعەنتیە وەعدوێ وە وەعدی پیا وە وەعدی شەرەف تۆ بۆ شەعی نەبێنم وەم شارە عەفوو بخەن تووڕەی شەوم بەس کاکە دەنگم دەرەکەن
كاك دنگم پی بدن دنگم در متیرم بیگن بخاطری خوف یا غمر براکم لیتانا پاریمو كاكا صحيك اخو تيارانية كاكا بيكن بخاطري خوا بيكن بخاطري بياغمر سيوم بو بو جوان زملون لحيوتانا واكن بيكن بخاطري خوا بيكن بخاطري قرآن قرآن ما او درجات اندنگم بيبدن براكم قرقم دريا براكم رسمم قورا كرده تو يكي وشلو بيان جزار بخوا قدان ببياغمر اكت امجا بابين السر برا عرب الرسنة كان من الصوت البلآني مقاساته وبعود الصورة في مراءة غير حقيقية تدخين بسبب الرئيسية سرطان وأمراض قلبية وأمراض الرئة والشرايين الصوت الأنتم بالآني آني ماكو فرق بين البلدين راتب آني بالأنتم سيارات تحت الآني بالأنتم بس انتم مرتاحين انتم اخوان انتم اخوان المسلمين انتم واحد شجرا بين البلدين بين البلدين بين البلدين مع الشكريه دعا بيامم بوكوملاني خلقي باريس جاي العراق هرشي اشتكوا توما راستو هميتان بوجه بجيه كم براكم جلكان مبينن هلي سوا حاضرم كردوا بوي خوم كما قياسي دوان زملوينكا اماني بيوي سبا قرحان كاك بيكن بخاطري خواب ياغمار دنگم بيه بدن شير بوم سيارم نيا كورو معلوم نالا سويان بوا بحارة بخواب يقلان الروشتين كان دي دي جمارة شصاودا لسر باريس جاي عراق لقال ريز وحرمتم وسر جام كان دي دبر ريزا كان ام قد فيديو تنها بو خوش يا بو يخند بخينا سلي بينر هي وادارم كس دوير نبي به هي واي سر كوتن بو همولاك وسر جام كان دي دبر ريزا كان شوكتان اكو سنگاوي ناسرا وسالينك بت